سەری ڕێزوون نەوازش بۆ شەهیدی نەمر و کەرووس کە سوکارە سربەزەکەی دانەوێنین. دیارە بە خوێنی ئەم شەهیدان نەتوانرا هەرێمی کوردستان و کەرکووک و هەموو ناوچە کوردستانی دابرەرەوەەکانی تر لە گەورەترین هەڕەشەی تیرۆریستی کە لەلایەن داعش و هاتە سەر ئەم ناوچانە پارێزێ. هەموو زانین ئەم ناوچانەوە ئەم شوێنانە هەموو دەژێر دەسەڵاتی هێزامنیەکانی عێراقا بوون، بەڵام بەهاتنی داعش بەو هەموو ئیمکانیەتە زۆرەوە هێزەکانی عێراق ڕوخان و شوێنەکانیان چۆڵ کردو بە جیان یڵا هێزەکانی پێشمەرگە بەبێ ئەوەی خۆیان ئامادەکەن هاتنە ئەم ناوچانە بە خوێنی هەزاران پێشمەرگە ئەم ناوچانە پارێزا و توانیان را ئەمنیەت بۆ خەڵکەکەی دابین بکەن. کاروانەکەمان بەردەوامە و ئێمە پەیمانە دەین بە خەڵکی کەرکووک، بە خەڵکی ناوچەکانی، بە هەرێمی کوردستان، بە خەڵکی هەموو ناوچە کوردستانی دابراوەکان، بە کەسوکاری شەهیدان، تاکو هێزی پێشمەرگەما بێ ئەمنێتیان پارێزراو بێ بە خوێنی خۆمان سەر و سامان و ئاسایشی هەموو خەڵکی کوردستان و بە هەموو پێکاتەکانیەوە ئەپارێزین و